بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه ومن صار على نهجه ودربه إلى يوم الدين. خۆشەویستانم، ئازیزانم، سەلام و ڕەحمەت و میهرەبانی خوای گەورە بڕژێ بەسەر دڵ و دەروونی هەمومان. خۆشحاڵم ئەم جارەش لە شاشە خنجیلانەکەی خۆتان بە ئێوەی ئازیز و خۆشەویست گەیشتمەوە. گەیشتینە ئەو شوێنەی کە بزانین ئایا مەلائکەتان مونتەزەم و ڕێک و پێکن یاخود هەر یەکە بە کەیف خۆی ئیش و کارێک دەکاتن. طبعا مەلائکەت لەو پەڕی مونتەزەمی و ڕێک و پێکی و نظامیدان، لەو پەڕی مونتەزەمی و ڕێک و پێکی و نظامیدان. لۆی خوای گەورە دەفەرموو والصافات صفا، کاتێک کە باسی سەفی مەلائکەتەکان دەکات کە ئەم مەلائکەتانە زۆر زۆر سەفیان جوانە، زۆر زۆر سەفیان ڕاستە. بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کاتێک ئەی فەرمووە سەحابەکان لە بۆ نوێژی جەماعەت ئەی فەرموو ڕاز ڕاوەستن ڕەحمەتی خواتان لێبێ، کە مەلائکەتەکانی خوا زۆر جوان ڕاداوەستن. فەرمە بۆ سڕە ناگرن وەکو مەلائکەتەکانی خوا بە سڕە ڕائەوەستن، بە منتەزەمی ڕادەوەستن. وإنا لنحن الصافون، حەزرەتی جوبرائیل دەفەرمووی ئەی محەممەد عەلەیهی سەڵات وسلام ئێمە بەڕاستی کاتێک کە لە شوێنی خۆمانین هەر هەموو سڕەمان گرتووە، هەر هەموو لە شوێنی خۆمان زۆر بە مەزبوطی، یەک کەس لاقی لە پێش ئەوی تر و لە پاش ئەوی تر نییە. وجاء ربك والملك صفا صفا، خوای گەورە کە باسی مەشهەدی قیامەتێمان لۆ دەکا، کاتێک ئەو وەختی خوای گەورە دێتن بۆ ئەوەی حەشر و حیساب لەگەر بەندەکانی خۆی گەورە بکە، والملك صفا صفا، مەلائکەتەکان هەر هەمووی سەفیان گرتووە، هەر هەمووی ڕیز بوون، هەر هەمووی زۆر بە ڕێک و پێکی لە سەفێکی ڕێک و پێک ڕاوەستاون. لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون، قەت ئیشی سەربەخۆ ناکەن، ئەوەندە منتەزەمن، ئەوەندە پابەندن بە ئەوامری خوای گەورە. ويفعلون ما يؤمرون، ئەو ئیشە ئەکەن کە ئەمریان پێکراوە، قەت سەربەخۆ بەبێ ئیزنی خدای گەورە یەک ئیشیش ناکەن. کەواتە بەڕاستی مسلمانان ئەبێ ئەگەر هیچ نەکەین وەکو مەلائکەتانی خوا منتەزەم بین، هەموو ژیانمان منتەزەم بێ، لە ماڵەوە منتەزەم بین، لە ئیش و کارمان منتەزەم بین، لە ڕۆژانی ژیانمان منتەزەم بین. بەداخەوە ئێمە بە مەلائکەتانی خوا ناچین، ئێمە دەرس و عیبرەت و پەند لە مەلائکەتی خوا وەرناگرین، لە نوێژەکانمان منتەزەم نین. کەسێک کە لە نوێژدا منتەزەم نەبێ بە حەیاتی لە ژیانیدا منتەزەم نابێ. نوێژ فێرت دەکەم ئینتظام بکەی، ڕۆژی فێرت دەکەم منتەزەم بی، لە کەی دەست بە خواردن هەرگری و لە کەنجین خواردن بخۆی و چۆن ژیانت ببەیتە سەرێ بە نیزام، بە دروستی، بە ڕێک و پێکی. ئەو کەسانە سەردەکەون لە ژیان کە ژیانیان منتەزەمە. ئێمە معزبی ئەوروپاین، دەڵێن ئەوروپا زۆر پێشکەوتووە، سڕی پێشکەوتنی ئەوروپا ئینتیزامە، ئینتیزامیە، پابەندبوونە بە وەقت، ڕەزیدیە لە وەقت، وەقت بە فێرۆنەدانە، هەموو ئیشیان بەرنامەیە، هەموو ئیشیان کات و ساتی دیارە، کاتی پێکەنینیان دیارە، کاتی بێسەروبەریان دیارە، کاتی ئیشیان دیارە، کاتی هەموو کاتی کاتەکان دیارن. جا بەڕاستی ئێمە لە مەلایکەتان دەبی فێر بین ئازیزانم، فێرە منتەزەمی بینە ژیان، فێرە بەرنامە ڕێژی ببین لە ژیان. هەر ئۆمەتێک بەرنامەی نەبێ لە ژیان ئۆمەتێکی فاشل و سەرگەردانە، وەکو ئەو ئۆمەتەی کە ئێستا ئەبینی کە چەند سەرگەردان و فاشیلە، هەمووی نەبوونی بەرنامە و ئینتزامە بە کات و سات و ئیش و کار و ژیاندا. جا بەڕاستی ئێمە ئەبێ بزانین کە ئەگەر دەمانەوێ لەگەر مەلائکەتان تاموڵ بکەین و ئیسیفادەیان لێ بکەین و ئەوانیش بەڕاستی ببنەمای ڕەحمەت و بەرەکە لە بۆ ئێمە، با ئێمە وەکو مەلائکەتەکان منتەزەم بین. خاڵێکی تریش ئایا مەلائکەت حەز لە چی ئەکەن و وەڕچیشیان لە چ دەبێتەوە؟ طبعا بە مجملی مەلائکەت ئەو شتە حەز دەکە کە خوا حەزی لێیە، ئەو شتەی خۆش دەوێت کە خوا خۆشی دەوێت، وەڕچی لەو شتەش دەبێتەوە کە خوا ڕچی لێ دەبێتەوە. مثال پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە فرموودەیەکی صحیحی خۆیدا ئەفەرمووی إذا أحب الله عبدا نادى جبريل أو دعا جبريل. پێغەمبەری خوا دەفەرمی صلی الله علیه وسلم هەر کاتێک خوای گەورە ئەگەر عەبدێکی خۆشویست،. بانگی عەزرەتی جوبرائیل دەکا دەفەرمی ئینی ئوحب فلانا فأحبه ئەفەرمی من فلان ناوی دەینی ئای خۆزگە بەو عەبدەی خوای گەورە ناوی دەینی خۆزیە گەورەی و شانازی بۆ ئەو بەندەی کە خوای گەورە ناوی دەینی کە بڵێ خۆشم دەوێتن خوا لەو کەسەمان بگێڕی هەموومان خوایە خوای گەورە بانگی عەزەتی جوبرائیل دەکا دەفەرمی ئەی جوبرائیل من فلانی کوڕی فلان فلانی کەسی فلانم خۆش دەوێ تۆش خۆشت بوێ عەزرەتی جوبرائیل خۆشی دەوێ پاشان ئەچی عەزرەتی جوبرائیل جار ئەدا بە ئاسمان بە گوێی مەلاین مەلائیکەتدا مەلاین ملیارەها مەلائیکەتدا ئەفەرمین خوای گەورە فلانی کوڕی فلان یان فلانی کچی فلانی خۆش دەوێ ئێوەش خۆشتان بوێ هەموو مەلائیکەت خۆشیان دەوێ ئەوجا ویضع القبول فی الارض ئەوجا خەڵکی زەویش دێ ئەم خۆشەویستی ئاسمان دێتە خوارەوە و خەڵکی زەویش خۆشیان دەوێتن سبحان اللە دەی کەواتە مەلائیکەت ئەو شتیان خۆش دەوێ کە خوا خۆشی دەوێ ئەو شتیان حەز لێ کە خوا حەزی لێبیتن و خۆشی بوێ و ئەو شتیان ڕق لێ ئەبێتەوە کە خوای گەورە ڕچی لێ ئەبێتەوە ئەو شتیان خۆش ناوێت کە خوای گەورە خۆشی ناوێتن بۆیە مەلائکەتی خوا لە فەرموودەی صحیحی پێغەمبەردا هاتووە صلی الله عليه وسلم ڕچیان لە درۆ ئەبێتەوە ڕچیان لە درۆ ئەبێتەوە. پێغەمبەر ئەفەرمی عەلەیهی سەڵات وەسەلام هەر کاتێک ئینسانێک عەبدێک درۆیەکی گرت سبحان اللە مەلائیکەتەکان یەک میل لێی دوور دەکەونەوە لەبەر ئەوەی ئەم درۆیە بۆنی لێدێ ئەم بۆ لە پێ مەلائیکەتەکان پێ سەخڵەت دەبن و لێیان دوور دەکەونەوە بۆیە ژیانمان ئێستا هیچ بەرەکەتی تێدا نەما لەبەرەوە بۆنی پیسی درۆ ئەوەندەی دەورەی داوین لە ژیان یەک مەلائیکەتمان لێ نزیک نابێتەوە هەموو مەلائیکەتەکان بە میل لێمان دوورن لەبەرەوەی بەردەوام ئێمە درۆ ئەکەین و بەردەوامیش بۆنی ناخۆشی درۆمان لێ پەیدا دەبێتن سبحان الله کەسێک دێ دەێ مامۆستا هیچ بەرەکەتم لە ژیانی نەمایە مامۆستا هیچ بەرەکەتم لە معاش و لە ڕزق و ڕۆزی من نەمایە هیچ بەشم ناکە واللهی برام بەس درۆ مەکە بەس درۆ مەکە بەرەکەتت دێتەوە ناو ماڵی خۆت بەس درۆ مەکە چکە ئەم درۆیە بۆنێکت لێ دەردەدا ئەم بۆنەش یەکسەر مەلائیکەتەکان ئیزعاج و بێتاقەت دەکات لێ دوور دەکەونەوە و و ئەو بەرەکەت و خۆشی و ئەو ڕەحمەت و فەزڵی مەلائیکەتەکانت هەر هەموو لێ مەحڕوم دەبی بە سەبەب ئەو درۆیانەی کە دەیکەی جا بەڕاستی کابرایەکی دوکاندار ڕۆژێک هاتە کەم پیاوێکی ساڵح فەرمی قوربان هیچ بازارم نییە واللهی هیچ هیچ بازارم نییە یعنی بەڕاستی عینە جیرانەکانم وەکو مشت دەینن لەوانیش باشتر دەینم بەڵام واللهی ئیمە نافرۆشی ئیوان دەفرۆشێ فەرمی یەک نسحەت دەکەم کوڕم درۆمەکە تێ وەعد بی درۆ ناکەم کابرا تەواو وەعد و بەڵێنی دا کە درۆ نەکا سبحان اللە پاش ماوەیەکی پیاوە ساڵحەکە بە پێش دوکانەکەی دا ڕۆیشت دەبینی ئەها سەری کۆمەی و قەرەبارغە فەرمی فلان گوتی بەڵێ تی ئەو وەعدەی داد لە بیر نەکەی ئەو هەموو بەرەکەتە هەمووی بەسایی درۆ تەرک کردنتە ئەو کەسەی کە بەرەکەتی لە ماڵ نییە ئەو کەسەی کە ئەناڵێنی لە بێ بەرەکەتی کە هیچ شتێک بەشت ناکاتن بەس درۆ مەکە خوا بەرەکەتت بەسەردا دەڕژێنیتن دەی کەواتە مەلائیکەتەکان ڕچیان و حەز لە بۆنی ناخۆش ناکەن بۆیە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێ هەر کەسێک من أكل البصل والثوم فلا يقربن مسجدنا هذا فإن الملائکە تتأذی مما تتأذی منه بنی آدم أو كما قال الرسول صلی الله عليه وسلم پێغەمبەر ئەفەرموویتن هەر کەسێک پیاز و سیری خوارد با نێزیکی مزگەوتەکانی ئێمە نەکەوێت نێتە ناو مزگەوتەکانە برەوە بۆنی ناخۆشە پاشان دەفەرمی بەڕاستی مەلائکەت بۆنی ناخۆشیان پێ ناخۆشە و ئەزیەت بە بۆنی ناخۆش دەخۆن دەکەن و چۆن کە بەشەریش بە بۆنی ناخۆش ئەزیەت دەخواتن بزانە سبحان الله ئەی جغارەی پیس دەڵێی چی واللهی جغارە لە سیری بۆنی ناخۆشترە لە سیری بۆنی ئیزعاجترە ئەی قوڕ بەسەر ئەو کەسەی جغارە دەخۆی بڕوا بکە مەلائیکەت کەیفی پێت نایە مەلائیکەت لێت نێزیک نابتەوە مەلائیکەت ئەزیەت دەخوا بەو جغارەی کە ئەتوو دەیخۆی حەیف تخوا ئەتۆرە بەو زغارەی ئەتو ئەو هەموو ڕەحمەت و بەرەکەتەی لە خۆت دێر بخیەوە ئەو هەموو خۆشی و شادیەی لە خۆت دوور بێخیەوە چێوەڵە زغارەی دەخۆم کورە لە بن پێیدانێ کەزەی بن پێیانە زغارە شوێنی چێن دەرێ بن پێراو بن پێراو کە دەیکوژێنەوە پێشی لێ دەدەی تخوا شوێنێک خواردنێک بسمیلای نەکەی حەمد و سەنای خوای نەکەی شوێنی بن پێیان بی تخوا ئەوە حەڵاڵیان حەرام ئێوە برێن حەڵاڵیان حەرام مەلائیکەتانیش ڕچیان لێ ببتەوە و و حەزیش. حەزی لە بۆنەکەی نەکەن. جا بەڕاستی ئازیزانم مەلائیکەت هەر بۆنەکی ناخۆش مەلائیکەت ئەزیەت پێ دەخوا. جا بۆی ئینسان وا سونەتە بەردەوام بۆنی خۆش لە خۆمان بدەین، بەردەوام بۆنی خۆش و ڕاقی لە خۆمان بدەین، چونکە مەلائیکەتەکانی وەکو بەشەرەکان بۆنی خۆشیان پێخۆشە. خاڵێکی تریش کە باسی بکەین ئایا مەلائیکەتەکان لەعنەت لە چێ دەکەن؟ ئەوە زۆر زۆر خاڵێکی گرینگە بزانین مەلائیکەتەکانی خوای گەورە لەعنەت لە چێ دەکەن. تەبعەن هەر کەسێک کە خودا لەعنەتی لێ کردبی مەلائیکەتیش لەعنەتی لێ ئەکەن. لەعنەتیش دووریە لە ڕەحمەتی خوای گەورە، دەرکردنە لە ناو ڕەحمەتی خوای گەورە. بۆ ئەڵێن شەیتان لەعنەتی لێ کراوە؟ یعنی مطرود من رحمة الله، دوور خرایتەوە لە ڕەحمەتی خوای گەورە. جا هەندێک سیفات هەن، هەندێک خووڕەوشت هەن، بەڕاستی ئەم خووڕەوشتە مەلائیکەت قەڵز و نارحەت دەکا، وەی لێ دەکا کە لەعنەت لەو کەسەی بکا کە ئەم خووڕەوشت و ئەم ئەخلاقەی لێیە. جا بزانین چێ؟ ئیشاڵڵا لە حەڵقەی داهاتوو بە ئیزنی خودای گەورە بۆتان باس دەکەم ئەو کەسانەی کە مەلائیکەتی خودای گەورە لەعنەتیان دەکەن. والسلام علیکم ورحمة اللە وبرکاته.